سەرەتا جۆری پاڵاوگەکان زۆر زۆرن، من نەوت و چەندەها شتومەکی ترە. بۆ نزیکیش لە سەرەتا شار بچووک بووە، کاتێک ئەم پاڵاوگانە لەوەچێ کە دانرابێ حسابی ئەوە نەکرابێ کە شار گەورە بێ و ئەگاتە نزیکی پاڵاوگەکان. بەڵێ لە ئێستا، پێشتر لەوەچێ نزیکەکەی وا نەبوو بێ، بەڵام لە ئێستا لەبەرەوەی شارەکان گەورە بوون نزیک بوونەتەوە لە سنووری پاڵاوگەکان و نزیکن لە شار. ئەمەیش خۆی لە خۆیان نزیک بوونەوە لە پاڵاوگەکان کێشەیە، چونکە هەم بۆن و هەم پیسی و چکا پاش ماوەیەک دەرەکەن لە ئەنجامی بەرهەمهێنانی شتومەک و هەر شتێکی تر کە لەو پاڵاوگانە هەیە. بەڵێ خۆی بوونی فلتەر شتێکی باشە، چونکە هەم بۆنەکەی ئەگرێتەوە و هەندێک پاشماوەش ئەگرێتەوە، بەڵام لە کاتی نەبوونی فلتەرە تۆ هەر خۆت ئەگەر نزیک بیت لێیانەوە بۆنێکی ناخۆش کە سەرەتا یەکەم بۆن کە زۆر کەس ئەمە تەنگە نەفەسە بێ پێی هەناسەی پێ تونگە بێ، دووهەم ژەهراویبوونی خانەکانی جەستە، ئینجا ناوەوەش کە جاری وا هەیە ناخ ناو ئینسانیش تووشی نەخۆشی ئەکا، ئەمە زۆر زیانی تێ و لەگەڵ ئەوەشا بۆ ژینگەکەش هەر زیانی هەیە کە ئەگەر سەیرکەی ئاو و هەوا ڕەنگی ئەگۆڕێ، ئەگەر لە شوێنێکی بەرز و سەیری ئاسمانی ئەو شارەکەی ڕەنگەکەی ئەگۆڕێ، ئەمە خۆی لە خۆیا ئەوە دەرەخا پاڵاوگەکان کە ئەو پاشماوەی کە ئەیەن بە دەرەوە چۆن ژینگە پیسەکە. چۆنێتی زیان گەیاندنەکە تۆ هەر سەیرکە یەکەم لە هەواوە، یەکەم هەواکەی کە تۆ هەناسەی تیادەی ئەو پیسێکە ئەوە یەکەم شت. دووهەم زیان گەیاندنی تری وەکو ئاو، ئێستا تۆ باس تانجەرۆکەی تانجەرۆ ئاوی لێیە ئەمە ئاوەکەش پیس ئەکا تێگەی، ئەمانەش هەمووی ئینسان هەم بەکارێنێ بۆ خواردنەوە هەم هەناسەدان کە هەڵێمژی، کەواتە تۆ لێرە شتێکت وەرگرت کە زیان بە جەستە دەگەیەنێ لەناوە، بە مروری زەمەنیش تووشی جۆرەها نەخۆشی دەکات، جا شەرت نییە ئەو نەخۆشی شێرپەنجە بێ، چەنەها نەخۆشی تر هەیە، نەخۆشی پێست هەیە، نەخۆشی ڕەبۆ هەیە، زیان بە سییەکان ئەگەیەنێ و چەندەها حەتا لە خۆراکەکەیشە، تۆ زۆر جار زەرعات لەو شوێنانە ئەکەی ئەو تۆوە یاخو ئەو درەختەی کە لەوێ ڕوێنراوە دیسان ئەویش خانەکانی ئەم زیانە وەرەگرێتەوە و جارێکی تر ئەیگوازێتەوە بۆ ئێمە وەک مرۆڤ. زۆر جار پاڵاوگەکان ئەونی لایەنی مادیان لێ کەئێنەوە لایەنی سحی و تەندروستیان لێک نایەنەوە هی مرۆڤەکان و ئەو کەسانی کە لەوێش کار دەکەن زیاتر بە لایەنی مادی ئەیبەستنەوانێ لە بەرامبەرا بڵێن ئەوەی کە سیحەتی خۆی و تەندروستی خۆیەتی ئەیخەنە ئەولاوە و هەندێک پێداویستی هەیە کە زۆر زۆر زەرورە لە ناو پاڵاوگەکان و حەتا چوونە دەرەوەیشیان کە زەمانێک هەبێ دەستەبەر نابێ بۆیان، ئەمەش یەکێکە لە هۆکارەکان زیاتر لایەنی مادی لێکەدرێت. وەکو وتم خاڵی سەرەکی تۆ دائیمەن سەرمایەدار مادیە، مادەیە، تۆ ئەو ئەیەوێ مادەی دەست کەوێت، بەڵام لەگەڵ ئەوەشا لە چەند وڵاتێکا بە تایبەتی سە وڵاتێک وەکو ئێمە سانسۆرێک نییە، یاسایەک نییە، دەستورێک نییە تاوەکو ناچاری کا بڵێ بەم شێوازە، ئەگەر بەم شێوازە نەبێ تۆ کەویتە بەر لێشاوی لێپرسینەوە. ئەمەش وا ئەکا و زیاتر بیر لە سەرمایە پارەکەی کاتەوە و زیاتر بیر لە سەرمایەکە بکاتەوە وەکو لەوەی هەنێ سانسۆر و بە هەنێ فلتەری خۆیا تێپەڕێت، چونکە لە سەرو ئەمەوە یاسا و سیاسیەکە دەستی باڵایە. یەکەم تۆ ئەگەر هەر بەرپا بێت ئەم بەم شێوازە پاڵگەکان و تۆ هەر بیر لە سەرمایەکەی بکەیتەوە بەبێ وەستاندنی تەبعەن نەخۆشی و بەرەو کارەسات ئەڕۆ، بەڵام تۆ بیر لە بەرامبەرە چەند شتێک هەیە کە بەربەستە بۆ ئەم پاڵاوگانە، یەکەم ئەوە هیچ بە چەند فلتەرێکی خۆیانە تێپەڕن و چەند سانسۆرێکیان لەسەر بێ و لە هەمان کاتیشا بەربەستی بەیتەوە بۆ بە دروستکردنی ژینگەیەکی سەوز. تۆ هەستای دارڕواندن یاخو سەوزایەکی زۆر لە بەرامبەر ئەمەدا تەبعەن ئەتوانین بڕێک هاوسەنگی پێ بەینەوە و لەگەڵ هەمانشا کاتیشا ئەبێ سانسۆرێک و یاسایەکیش بۆ ئەوان دروست کرێ کە هەموو فلتەرەکان تێنەپەڕێنن و بتوانن تەندروستی بپارێزن. خۆی کارێکی ئەونە ئاسان نیە تۆ دایمەن ئەو داخستنی ئەوانە لە بچوکەکانەوە دەست پێکەن پاڵاوگە زەبەلاحەکان و ئەوانەی کە زۆر زۆر گەورەن ناتوانرێ بە ئاسانی ئاواهی دابخرێت و چونکە مەسڵەحەتێکی گەورەی لە پشتەوەیە و جاری وایش هەیە چەند یعنی چەندی دەستی کرێکاری لەگەڵە تۆ ناتوانی یەکسەر کۆتایی پێ بێنی بەڵام تەبعەن یاسایەک هەبێ ڕێکی بخاتەوە و هەموو مەرجەکانی خۆی بۆ دانێ ئەتوانی لە هەمان کاتا کەمی کەیتەوە نەک لە ناو ببرێ بە تەواوەتی بەس کەمی کەیتەوە و هاوسەنگێکیش دروست کەی کە زەرەرێکی وا زیانێکی گەورە نەگەیەنێ. ڕاستە تۆ هەر لە پاڵاوگەکە خۆیەوە بگرە کاتێک کە کرێکارێک یاخود دەستێکی کار لەوێ ئیشەکا یەکەم شت کە پێی ئەڵێن لەبارەی تەندروستیەوە قسەی لەگەڵا ئەکەن کە لەبەردەم زیانای. ئینجا لە دوای ئەوەی تر کە دەرەجە دوو ئێمەمە ئێمە و مرۆڤ یین لە چواردەوری ئەو شوێنانە، تۆ کاتێک کە ئەڵێی خۆراک، خۆراک بێجگە لەوەی کە لە دەرەوە بۆیە، هەر ئەو خۆراکەیش کە لەو شوێنانەی ئەو پاڵاوگانەی لێ ئەو زەویەی کە وەریەگرێ خانەکانی ئەو درەختە تۆ بەکارێهێنیتەوانێ، ئەمە خۆشی هەر زیان ئەگەینێ بە جەستەی تۆ. و ئاو و هەواکەیش وەک پێم وتی دەرەجە یەک هەوا، تۆ هەوا ئۆکسجین یەکەم شتە لە ژیانی ئینسانە، دیسان زەرەرمەند دەبێتەوە و لەو پاڵاوگانەوە زەرەرەکەینەوە دیسان وەریەگرینەوە ئەم زیانە. خۆی 100% کەم نابێتەوە، بەڵام بەپێی وڵاتانی دەرەوە ئەوەی کە بینی بێتمان ئەگەر سەردانیشمان نەکردبێ ڕێژەیەکی سەوزایی زۆر زۆر هەیانە کە ئەمە ڕێگرە لە پیسبوونەکە. لای ئێمەش هەتا وەکو پێم وتی هەتا بەربەستی بۆ دروستکەین بە سەوزایی ژینگەکەمان پاکە بێتەوە و هاوسەنگێکەینەوە، یعنی بوونی سەوزایی زۆر زۆر موهیمە بۆ بەربەست بوونی پاڵاوگەکان و لەمان کاتە تەندروستی خۆمان. لە سنووری شارەکانە دووری بخەینەوە، ئێمە لە ئێستادا شارەکان لە گەورەبوون نایە تەنها بە گواستنەوەیان، ئەینا تۆ نازانم لە ناوبردنیان نییە، هەر ئەوەیە بە گواستنەوەی پاڵاوگە نەوتەکان کە یاخو هەر پاڵاوگەیەکی ترە، چونکە شارەکان لە زیادبوونە تەنها شوێنەکان ئەگوازرێتەوە.